ئێمە بۆ ڕۆژانی جەژن پلانی تایبەتمان هەیە بۆ ئەوەی هەموو نەخۆشخانەکان بە شێوەی فریاگوزاری، بە شێوەی ئێشکگری لە خزمەتی هاوڵاتیان بمێننەوە، سەرەڕای بوونی پشوو کەوا هەفتەی داهاتوو دەبێتە پشوو، بەڵام ئێمە وەکو دەزگاکانی تەندروستی لە خزمەت هاوڵاتیان دەمێنینەوە لە ڕاوێژکارییەکان، لە نۆرینگە دەرەکییەکان و هەروەها لە فریاکەوتنەکان. هەموو هاوڵاتیان دەتوانن ئەگەر حاڵەتی نەخوازراو ڕوویدا سەردان بکەن، بەڵام لێرەوە پێویستی دەزانین هاوڵاتیان هۆشیار بکەینەوە لەوەی کە ڕێنماییەکانی هاتوچۆ بە شێوەیەکی ڕێکوپێک و بە شێوەیەکی پێویست جێبەجێ بکرێت تاوەکو ڕووداوی هاتوچۆ، ڕووداوی نەخوازراو کە دەبێتە هۆی قوربانی و پەککەوتەیی لەلایەن ئەو کەسانی کە تووشی ڕووداوەکە دەبن. هیوادارین ڕێنمایەکانی هاتوچۆ جێبەجێ بکەن. لایەکی تر هیوادارین دایکان و باوکان چاویان زیاتر لە منداڵەکانیان بێت بەوەی کە نەچنە دەرەوە یاری ئاگرینەکان یاخود هەر یارییەکی تر کە مەترسیدار بێت بۆ سەر تەندروستی ئەم منداڵانە، خۆیان بە چاودێرییەکی چڕترەوە ئاگداری منداڵەکانیان بن تاوەکو هەموو لایەک پارێزراو بن. لە لایەکی تر ئێمە باس لە جەژنی قوربان دەکەین کەوا ڕوو لە قوربانین، هاوڵاتیانی هەرێمی کوردستان هاوشانی هەموو هاوڵاتیان لە وڵاتانی تری عەرەبی و موسڵمانان دەست دەکەن بە ئەنجامدانی قوربانی کردن، ئەم قوربانی کردنە ئێمە هیچ کێشەیەکمان لەگەڵی نییە و ئومێدەوارین هەموو هاوڵاتیان بەوەی کە ئارەزوومەندە ئەنجامی بدات، بەڵام لە کەشێکی تەندروست بە جێبەجێکردنی ڕێنماییە تەندروستییەکان، بۆیە داوایان لێ دەکەین بە ئەنجامدانی قوربانی نەکەن لەناو ماڵەوە یاخود لەو شوێنانەی کەوا تیمی تەندروستی لێ نییە، بۆ دەکرێت لە سەربڕخانەکان، لە قەسابخانەکان قوربانی ئەنجام بدرێت بە ڕێگەیەکی پێویست، سەلامەتی پێویست و هەروەها بەو ڕێگەیەی کە بەڕێزان لە برایانمان لە مامۆستایانی ئایینی کەوا بە پێویستیان زانیوە قوربانی بکرێت. ئەم قوربانی کردنە لە کەشێکی تەندروست بێت باشترە نەوەک ببێتە هۆی بڵاوبوونەوەی پەتای خوێنبەربوون کە بەداخەوە لە ماوەی ڕابردوو لە عێراق دەستی پێکرد و گەیشتە هەرێمی کوردستان و پایتەختی هەولێریش، بۆیە تکا دەکەین بە قوربانی کردن لە کەشێکی ناتەندروست دوور لە چاوی تیمەکانی تەندروستی، بە دوور لە ڕێنماییەکانی تەندروستی، بە دوور لە سەربڕخانەکان دەبێتە هۆی بڵاوبوونەوەی مەترسیداری ئەم پەتایە، چونکە تۆ کاتێک قوربانی دەکەیت هەر ئەوە نییە گۆشتەکە خۆت بەکاری بێنی بەسەر خەڵکی تر لەوانەیە دابەشی دەکەی خەڵکی کەوا خەڵکی تریش ڕەنگە خوا نەخواستە ئەگەر لە کەشێکی ناتەندروست بێ ئەم پەتای خوێنبەربوونە بەداخەوە ڕەنگە ببێتە هۆی سەرچاوەیەک بۆ بڵاوبوونەوە، بۆیە تەئکید لەوە دەکەینەوە ئێمە هیچ کێشەیەکمان نیە لەگەڵ ئەنجامدانی قوربانی تەنها بە ڕێگەی تەندروست بێت، لە سەربڕخانەکان بێت، لەو شوێنانە بێت کە تیمی چاودێری تەندروستی بەردەوام چاودێری دەکات. ئەمە یەکێک لە خاڵە هەرە گرنگەکانە کە ئێمە ڕووەو جەژنی قوربانین و خەڵک قوربانی دەکات، پێویستە ڕێنمایەکان وەک خۆی جێبەجێ بکرێت. لە لایەکی تر دەبینین بەداخەوە بەهۆی سەرهەڵدانی پەتای کۆلێرا لە پارێزگای سلێمانی و دواجاریش لە هەولێریش چەند حاڵەتێک هەبوو کە لە ئێستادا نزیکەی 105 حاڵەت هەبووە لە هەولێری پایتەخت، بەڵام خۆشبەختانە هەموویان چارەسەر کراون و چارەسەری پێویستیان پێدراوە. بۆیە ئەم پەتایەش بە هەمان شێوە پێویستی بە خۆپارێزی پێویست هەیە، پێویستە ئاوەکان لە شوێنی پاکەوە هاتبێت بۆ خواردنەوە و بۆ شیولێنان و بۆ هەموو ئەو پێداویستیانەی کە بۆ خۆراک و خواردن و خواردنەوە بەکاردێت دەبێت سەرچاوەکەی دیار بێت و سەرچاوەکەی خاوێن بێت. لەلایەکی تر سەوزە و میوەکان کەمتر بکرێتەوە بەپێی ڕێنماییەکان کە ئێمە لەگەڵ بە هاوبەشی وەزارەتی کشتوکاڵ، بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵ و هەروەها وەزارەتی ناوخۆ و بە سەرپەرشتی پارێزگای هەولێر ڕاسپاردەکانی تەندروستیمان پێشکەش کردن. خۆشبەختانە ناوەندەکانی ڕواندنی یاخود چاندنی ئەو سەوزە و ئەو سەوزانەی کە لە ئاوی پیس ئاو دەدرا کەم کراوەتەوە و ڕێک گیراوە لەوەی کۆلێرا بڵاو بێتەوە لەناو هاوڵاتیان، بەڵام پێویستی بە پێگیری زیاتر هەیە، بە ڕێنمایی خۆپارێزیەکان زیاتر هەیە، ئەو خۆراکانەی یاخود ئەو پێویستیانەی کە دێتەوە ماڵەوە پێویستە بە شێوەیەکی پاک خاوێن بکرێتەوە تاوەکو بەدوور بین لە کۆلێرا. ئەگەر هاتوو هەر کەسێک هەستی کرد کەوا سکچووەکی توندی هەیە یاخود ڕشانەوەکی توندی هەیە، پێویستە دەست بەجێ تیمەکانی تەندروستی لە ڕێگەی تیمی 122 یاخود ڕاستەوخۆ سەردانی فریاکەوتنەکان بکات بۆ ئەوەی حاڵەتەکەی لە حاڵەتی سووک نەگاتە مامناوەند، لە مامناوەندیش نەگاتە مەترسیدار کە لە کاتی مەترسیداری دەبێتە هۆی پەککەوتەیی لە گورچیلەکانی یاخود هەر ئەندامێک لە ئەندامەکانی جەستەی، بۆیە ئێمە تکا دەکەین ئومێدەوارین هاوڵاتیان ڕێنماییە خۆپارێزیەکان لە ئەوەی کە سەرچاوەی ئاوی ئەم. بەکاردێت بۆ خواردنەوە یاخود بۆ شیولێنان خاوێن بێت، نابێت بە هیچ شێوەیەک لە گۆم و گۆماوەکان ئاو بەکاربهێنرێت یاخود ئاوێک کەوا نەزانین سەرچاوەکەی کە کلۆری تێدا کراوە و تیمەکانی پاراستنی تەندروستی پشکنینیان بۆ کردووە و هەروەها ئەو سەوزانەی کە باسیشمان کرد هەمووی بە شێوەیەکی ڕێکوپێک و لە دواجاریش هەر کەسێک هەستی کرد کە نیشانەی هەیە سەردانی دەزگاکانی تەندروستی بکات بۆ ئەوەی تیمەکانمان دەست بەجێ پشکنینی بۆ بکەن و چارەسەری پێویستی پێ بدەن. لەم پێناوە ئێمە بتوانین کۆنترۆڵی ئەم پەتایە بکەین. ئێمە باسی پەتای کۆلێرامان کرد، بەداخەوە 95 حاڵەت منداڵ بووە، تەنها چەند حاڵەتێکی کەم لەو 105 حاڵەتەی باسمان کرد تەمەنی گەورە بوون. بۆیە دەبینین منداڵان لە کاتی هەبوونی گەرما، لە کاتی هەبوونی پەتایەکان منداڵان بە لێشاو تووش دەبن و یەکێک لەو نەخۆشیانەش وەکو کۆلێرایە، وەکو نەخۆشیە گوازراوەکانی ترە و هەروەها وەکو وشکبوونەوەشە، لەبەر ئەوەی منداڵ لاشەکەی surface area یانی واتە ڕووبەری لەشی کەمە زووتر تووشی وشکبوونەوە دەبێت.